ساباتەی ژمارەیەک پارە لەگەڵ هەرێمی کوردستانە کرێ کە لە عێراقەوە هاتوون. سکرتێری ئەنجومەنی وەزیرانی هەرێم داوا دەکات نەخشە ڕێگا بۆ جێبەجێکردنی یاسای بودجە پەیوەست بە هەرێم دابنرێت و دەڵێ دوای جێبەجێکردنی یاسای بودجە پاکتاوی ئەو پارانە کرێ کە بۆ هەرێم هاتوون. ئامانج ڕەحیم سکرتێری ئەنجومەنی وەزیرانی هەرێم ڕایگەیاند. ئامڕۆ بە نووسراوی فەرمی ئەنجومەنی نوێنەران بە ژمارە 76 یاسای پەسەند کراوی بودجەی عراق بۆ ساڵانی 2023 تا 2025 گەیشتە دیوانی سەرۆکایەتی کۆمار بە مەبەستی دەرچواندنی یاساکە لەلایەن سەرۆک کۆمار و دواتر بڵاوکردنەوەی لە ڕۆژنامەی وەقایع عێراق پاشان دەرکردنی ڕێنمایی ئاسانکاری و جێبەجێکردنی یاساکە بە هاوبەشی لەلایەن هەردوو وەزارەتی دارایی پلاندانانی فیدراڵی و دیشی لە دوا ڤێرژنی پەسەندکراوی یاسا ڕیزبەندی مادەکانی پەیوەندیدار بە هەرێم بوون بە مادەی 11 و 12 و 13 لا دوای ڕێکارانە یاساکە بە ئەسەر ڕەجعی لە ڕۆژی یەکەمی کانونی دووی 2023 و ئەکەوێتە بواری جێبەجێکردنەوە واکە ئەوەی ئامانج ڕەحیم ئاماژەی پێداوە ئەو کات پێویستە پاکتاوی ئەژمێری ئەو 1,200,000,000,000 دینارە بکرێت لەگەڵ هەرێمی کوردستان لەلایەن بانکی بازرگانی عراق ڕەشید و ڕافیدین با قەرز خەرجکراوە و دابشکێنرێ لە شایستەی مانگانەی هەرێم سکرتێری ئەنجومەنی وەزیران داوایشی کردووە لە پێناو دابینکردنی بەژە بودجەی هەرێم و موچەی موچەخۆران هەموو ناکۆکی و ناسازی ناوخۆی وەلابنرێت و نەخشە ڕێگایەک بۆ جێبەجێکردنی مادەکانی 11 و 12 و 13 پەیوەندیدار بە هەرێم دابنرێت لە بەرامبەر پابەندی دارایی نەوتی هەرێم شایستەکانی خۆی وەربگرێت ئاریاک لا پابەندیە سەرەکیەکان بە چەند خاڵێک ڕوونکراونەتەوە ئەوانیش یەکەم 400,000 بەرمیل نەوتی بەرەماتوی شێلگەی هەرێم لاگەری دەست پێکردنەوەی هەناردەکردن لە ڕێگای بەندەری جیان و بەکارهێنانی بۆ پاڵاوتن و بەکارهێنانی ناوخۆیی ڕێژەی 50 لە سەدی داهاتی دەروازەی سنووری خستی مانگانەی پابەندیەکانی هەرێم بەرامبەر بانکی TBI پێشکەشکردنی پێداچوونەوەی ئەژمێرەی وەزارەتی دارایی ڕێکەوتنی هەردوو دیوانی چاودێری دارایی لە سەر میکانیزمەکانی وردبینی کردن